بارسا نوسویتی چلسی یاریزانی زۆرە. هانا وەرتێ نوسویتی کریستیانۆ بوویتە فلیم. کریستیانۆ ڕۆنالدۆ حەوت هۆکار بۆمانەوە و هۆکارێکیش بۆ ڕۆیشتن. ئێستا پێتان دەڵێم بۆچی حەوت ئەگەر و حەوت هۆکار هاتوونەتە پێشەوە کەوا دەکەن کریستیانۆ ڕۆنالدۆ لە مانچستەر یونایتد بەردەوام بێ. پێشتان دەڵێم تاکە هۆکارێک کە وابکە بەردەوام نەبێ چییە؟ ئێستا شیان دەکەینەوە. بەڵام بەرلەوە دەچینە شوێ، دەچینە لای قسەی تۆماس توخێل. بۆچی ئەم بابەتە گەرم بۆ تۆ؟ بۆچی جارێکی دیکە ئەگەری مانەوە و ڕۆیشتنی کریستیانۆ ڕۆنالدۆ لە مانچستەر یونایتد ئەمڕۆ گەرم بۆ تۆ؟ لەبەرەوەی ئەم بەرەبەیانە قسەیان لەگەڵ تۆخیلا کردووە، لەیان پرسیوە. بەڕێز بەڕای تۆ کەی گرێبەستی ڕۆنالدۆ ڕائەگەیەنن یاخود ڕۆنالدۆ یەتە چێلسی؟ ئەڵێ چی؟ ئەڵێ ئێمە تەنیا ئەو کاتانە باسی گرێبەستەکان دەکەین کە دەبنە فەرمی ئەم هەموو شتێکە. یانی نە ئەڵێ وایە دێ، نە ئەڵێ وایە نایە. دەڵێ کەی شتێکمان کرد بە فەرمی ئەو کاتە ڕای دەگەین. دواتر ئەڵێ بە دووری نازانم گرێبەست لەگەڵ هێرشبەرێکدا بکەین، پێویستمان پێیەتی هێرشبەرێکمان ڕۆیشتووە، بەڵام ئەمە پێشینەی کارەکانی ئێمە نییە. واتە چێلسی بەدوای هێرشبەرێکا دەگەڕێ، بەڵام پێشینەکە لە پێشترەکە چییە؟ لە پێشترەکە ئەوەیە کە هێنانی بەرگریکەرێکە بۆ چێلسی. دوای ئەم قسەیە یەکسەر خۆی پەیوەندی بە چێوە کردووە بە فرانسیس کیمپمبێ کردووە، وتوێتی بۆ نایەی بۆ لە پاری سان ژێرمان بەجێ بێڵی و بێتە چێلسی. من و تۆ پێشتر پێکەوە کارمان کردووە، حەزەکەم بێ لەوێش کارم لەگەڵدا بکەیتەوە. بێگومان تۆخیل ئەم قسانە یعنی ئاماژەی تێدایە، نە ڕەتی دەکاتەوە هاتنەکەی کریستیانۆ ڕۆنالدۆ، نە دووپاتشی دەکاتەوە. دەکرێ والێک بدرێتەوە کە ئەمە لە ژێرەوە هێشتا هەندێک شت ماوە. هەرچەندە دواتر دێینە سەر قسەیەکی دیکە کە دەڵێ تۆخیل بە کریستیانۆ ڕۆنالدۆ ڕازی نییە. باشە، ئێستا بابسینە شوێ، بابسینە ئەوەی باسیەوە بکەین هۆکارەکان، حەوت هۆکارەکەی ڕۆیشتن چییە؟ یعنی حەوت هۆکارەکەی مانەوە لە مانچستەر یونایتد چییە؟ پاڵنەرەکەی ڕۆیشتن یاخود مانەوە و یعنی ئەم جیاوازیە چۆن دروست دەبێت؟ بۆچی دەبێ بڕوا، بۆچی ناتوێ بڕوا؟ با لەوانەوە دەست پێ بکەین کە دەبێ یعنی هۆکارن بۆ مانەوەی کریستیانۆ ڕۆنالدۆ لە مانچستەر یونایتد. یەکێکیان بێگومان بژاردە لە بەردەمی کریستیانۆ ڕۆنالدۆدا زۆر بوو. وردە وردە بژاردەکان کەم دەبنەوە، وردە وردە ڕێگای چوونە دەرەوە، دەرگای چوونە دەرەوەکە لە کریستیانۆ ڕۆنالدۆ تەسک دەبێتەوە. بۆیە ئێستا هەڵوسەر لەسەر ئەو تەسکبوونەوانە دەکەین، یاخود ئەو داخرانی ئەو ڕێگەیانەی کە وایان دەکرد کریستیانۆ ڕۆنالدۆ بێتە دەرەوەی مانچستەر یونایتد. یەکەمیان ڕەتکردنەوەی بایرن میونشن. بایرن میونشن هەرچەندە تا ئێستا تا ئەم ساتە میدیای ئەڵمانی هەر سوورن لەسەر ئەوەی ئەڵێن بایرن میونشن بیر لە ڕۆنالدۆ ئەکاتەوە، حەزی شەکا بهێنێ. بەڵام بەرپرسانی بایرن میونشن بۆ خۆیان چەندین جار لە چەندین لێدوانی جیاوازە هەم حەمیزیچ هەم کان دەڵێن ئێمە ناتوانین گرێبەست لەگەڵ کریستیانۆ ڕۆنالدۆدا بکەین. سیاسەتی ئێمە و شێوازی بیرکردنەوەی ئێمە لە بابەتی گواستنەوە یاریزانەدا لەگەڵ ئەوەیان ناگونجێت و دەگنایەتەوە کە مانەوەی کریستیانۆ ڕۆنالدۆ بێنین. بەڵام میدیای ئەڵمانی بەتایبەتیش ڕۆژنامەی بیلد کە یەکێک کە بەناوبانگترین ڕۆژنامەی وەرشیە لە ئەڵمانیادا دەڵێن نەخێر بەرپرسانی بایرن میونشن دەیانەوێ کریستیانۆ ڕۆنالدۆ بێنە یانەکە، بەڵام نایانەوێ بابەتەکە گەورە بکەن و ببێ یعنی ببێ بەهەڵاو بە مەوزوع لەوەی کە ڕۆنالدۆ دێ ڕۆنالدۆ دێ هەتا ئەو کاتی کە گرێبەستەکەی تەواو دەکەن، ئەو کاتە ڕای دەگەێنن. ئەمە یەک لەو هۆکارانەیە کە وا دەکا ڕۆنالدۆ بمێنێتەوە، واتە دەرگای بایرن میونشنی لە بەردەما داخراوە بە پێی قسەی بەرپرسانی یانەکە. خاڵێکی دیکە ناپاکی لە مانچستەر یونایتد، یعنی ئەمە یەک لەو هۆکارانەیە یاخود پاڵنەرێکی زۆر بەهێزە بۆ مانەوەی کریستیانۆ ڕۆنالدۆ. نایەوێ ئەو مێژووە زێڕینەی لەگەڵ مانچستەر یونایتددا هەیەتی، نایەوێ ئەو بایەخەی کە کاژێڕ یانەکە پێیداوە پاتایبەت پاژۆی کە پار بردیانەوە یانەکە، نایەوێ ئەو پەیوەندیە ڕۆحیەی کە لەگەڵ سێر ئەرکس فێرگسۆن هەیەتی وەکو باوشی ڕۆحی خۆی ئەمانە هەمووی لەدەست بدا. بەچی بەوەی کە بچێتە تیپێک بێت جارێکی دیکە ڕکابەری مانچستەر یونایتد بکا و سەرکەوتنی بەسەرا بەدەست بێنێتەوە. بۆیە دەیەوێ لە یعنی ئەمە لەوانەیە پاڵنەرێک بێ بۆ ئەوەی کە کریستیانۆ ڕۆنالدۆ لە یانەکەیدا بمێنێتەوە. هۆکارێکی دیکە کە هۆکاری سێمە گەڕانەوە بۆ سێریای ئەمیش دەرگاکە داخراوە بۆ ئەو یانانەی کە دەیانتوانی یاخود دەگونجا بۆی کریستیانۆ ڕۆنالدۆ بۆیان بچێ. بێگومان ئەو یانانەن کە لە چامپیۆنز لیگی ساڵی داهاتوە بەشداری دەکەن، یوڤنتۆس، میلان، ئینتەر میلان و ناپۆلی. یوڤنتۆس پێشتر لەوێ یاری کردووە ناچێتەوە ئەوێ، دەریشکەوت لەگەڵ ئەلێگریا باش ناگونجێن، بۆیە یوڤنتۆس یعنی چووە دەرەوەی ئەگەرەکان. ئینتەر میلان نایکڕێ لەبەرەوەی بۆ خۆتان دەزانن لۆکاکۆی کڕیوە و یەک دوو یاریزانی دیکەشی بروە و بۆ خۆی بەرپرسەکان یانەکە دەڵێن ئەبێ هەندێک لە مووسەکانمان کەم بکەینەوە بۆی بتوانین گرێبەستی دیکە بکەین.
میلانیش به همان شیوه که یعنی باس ناکره نه تو دنیا بابتکوه. امنیت او چیه؟ امنیت او ناپولی. ناپولی بچی با پالنری اویکا ل چampions لیگا باش داره سالگ دهاتو. بالام پیدا شه خونی کریستیانو رونالدو لوا گورتر به لطیپه شیوه کو ناپولی دایاریب که باید نایب بسیت اوه. که واتا بشیوهی چی گشتی؟ بجاردکانی بردم کریستیانو رونالدو پیوست بسیری ایو بیانکانی اوه ورده ورده خریک همویان داده خرید. هوکاره چی دیگه باز دکین؟ لو هوکارانه که پالنرن با مانوی کریستیانو رونالدو ل منچستر یونایتد داخرانی رگی گرانه و با چوه؟ با ریال مدرید. بگمان ریال مدرید هر بردوان باز دکره که یعنی همو هاندرانی ریال مدرید لوانه یا زورینهان تا استاش هر دلخوش یعنی خیال با او بکن یا خود امیدی او بخوازن که کریستیانو رونالدو روشک لروشان پسیت او یعنکی اوه. بلام سیاستی فلورنتینو پیرس که پیشتریش باسمان کردوه به هیچ شوگر کلم ده یک نهتو. بویا کریستیانو رونالدو رگای چونه او با مدریدی لسطا نو تو پینس لسر داخره و میدیای اسپانی چندین زردوپاتیان کردوه تو دلین ام یاریزانه ناسیت او ریال مدرید چون که سروچ یعنکه نایوه یاریزان اک بریت او با یعنکه کلکاتی که پیشتر لگل لوی بو روشتوه و اما زور کم روی داوه که بیانیت او لکاتی که میدیای اسپانی دلین خورخی مندیز بجور اگل زور کن دانو ساندنگ لگل برپسانی ریال مدرید اکر و بلام فلورنتینو پیرس پیوتوه داوی لبرنکم من ناتوانم کریستیانو رونالدو بینمو حکارش دیگه ناپاچی لریال مدرید بو ناپاچی لریال مدرید اما پیوسته با یعنی بارسلونا و هفته رابردو ناوی رونالدو زور با پیوست کرد با بارسلونا و باسی وکرا که بارسلونا لگل بر روبری کارکانی رونالدو دا دانشتوا و قصیان کرد و براستی شروعه که خورخی مندیس شو سردانی کتالونیا کرد لگل لپورتا دا کوبوا و تیان دانستاندن یک هیا بو اوی که کریستیانو رونالدو بسیت بارسلونا بلام کریس بو اوی یعنی که یاریان بوده که وفاداره براستی هیچ کاتی که روی نداو اگر لریال مدرید گولی لمانچستر یونایتد کرده بیه دلخوشی در بریبه هیچ کاتی که روی نداو اگر لیوونتوس گولی لریال مدرید کرده بیه دلخوشی در بریبه نه بزور با آرامی یعنی بکو بزوره ل وفادار بون بو تیپانه که یاری بکر دون معامله لگل او تیپانه دکا بویا پیناچه کریستیانو رونالدو به هوی ریال مدرید دوا بتوانه جارش دیگه بسیتا و چوه بارسلونا هوکاری حوتم بو مانوا یعنی یکی دیگه لهوکارکان اوه یا که پاریس سن ژرمن یشک بوله ویانانه که دیتوانی به هوی دولمندیکی و به هوی پارزوریکی و کریستیانو رونالدو به باتر ریزکانی. بلام پیدر چه یا واده گوتره میدیای جیهانی وادلین که یعنی پاریس سن ژرمن و تویانه ایما کریستیانو رونالدو ما نوی. اوان دلین که گوایا لحفتکانی را بدو دا خورخی مندس پیمندی و پاریس سن ژرمنی شو کردوا و تویتی بو ناین ام همو استیره پیکا و کوب کنو ایت دنیا به یک زر بشیوینن رونالدو میسی لتی پیکا کوب کنو امباپی و نیماریشتان هیا شتی چی زور نایاب درزی همو دنیا سر زیه تسردان دیارا برپسانی پاریس سن ژرمن وکو اوی که روشنامه لو پاریسیانی فرانسی بود بیتی دلی ایما کریستیانو رونالدو من ناوی و شوین من نیه بو او کواتا هو کاری حوتم چیه جیوازی خونکان اما بو شویه اما یک له یعنی یک له کارکانی مانوی کریستیانو رونالدو دا گوترا که یعنی سپورتینگ لیسبونا که یکم زار کریستیانو رونالدو گری بستی پیشگری لگل داتو کردون و دایی کشی چندین زار دوپاتی کرو تو علی خوزگا برلوی بمرم کورکم پسیتو با هر چند یک بی با هر ماو یک بی دریسی سپورتینگ لیسبونا لبرکا بلام سپورتینگ لیسبونا پیدا چه هشتا لبیرو بوچون و لعقل کریستیانو رونالدو دا او یعنی بی که هشتا مایویتی کریس پیوایا هشتا تمنی رگی اوی دادا که چند سالش دیکش لدروی سپورتینگ لیسبونا بی انجا لکوتایی اگر بریار با پسیتا و اویانی که واتا اما او حوت خالبون و کوش مارا حوتاکی خوی که هو کارن بو مانوا ل نیو مانچستر یونایتد دا بلام تاک هو کار که وادکا کریستیانو رونالدو بروا ام جاما دو جویه ام جاما که براستی عشقی بو کریستیانو رونالدو هی کریستیانو رونالدوش عشقی هی آخر کریستیانو رونالدو این شکل ویاری زانه دگمنانه ایل میجوه پوکو خوی دستی برس کرد تو پنجار نزنوی چمپیونز لیگی بردوا استا کی روایا گول کری چمپیونز لیگ بشداری در چمپیونز لیگ دانا که منچستر یونایتد سالی دهاتو ل یوروپا لیگا دکره تو پاشای چمپیونز لیگی چمپیونز لیگ بی بچی ل یوروپا لیگ دیاری پی لکاته که رونالدو که پیشنگی گول کارانی چمپیونز لیگی شل میجودا تنیا 15 گول لپیش میسی و یواتا لمیسی دوره بویا دلین یعنی هوکاری کی سرچی لوی که کریستیانو رونالدو ایوه تا سالانه چی زوری دواتر با گولکاری چمپیونز لیگ مینه تا و اوه یکا
کریستیانو رونالدو دیوی او جیاوازی گوله هر بفراوانی بهلته او تا اوی که ایتر میسی جواز داری دینه ام هر بردوان بله گولتو مار کردن بو اوی که جیاوازی که کم نبیتو اگر بشویشی دیگه ویدی لیب که ایتو براستی هندری کریستیانو رونالدو اوانی که خوش یعنی اوانشی که رقی که خوش یعنی روایه میسی له چمپیونز لیگ به گول بکا بدرو شیتو اگر برنوی نازناوگی هبه بلام کریستیانو رونالدو له درو ام بی یعنی هر بخوی لوجیک پیماندله که کریستیانو رونالدو بم اگر راضی نبی